سبەینێ لە هەرێمی کوردستان پرۆسەی سەرژمێری دەست پێدەکات، گەنجێک لە دهۆک بە چەقۆ کوژرا. ڕووداوەکانی هاتوچۆ ڕوویان لە زیادبوونە. سڵاوتان لێبێ سومەیەم لە تیوارۆسی هەواڵتان پێشکەش ئەکەم. سەرەڕای ئەوەی بڕیار بوو ئەمڕۆ شەممە شانزەی تشرینی دووەمی 2024 پرۆسەی سەرژمێری گشتی عێراق لە هەرێمی کوردستانیش دەست پێبکات، بەڵام پرۆسەکە لە سبەینێوە بەڕێوە دەچێت. مەحمود عوسمان سەرپەرشتی دەستەی بەڕێوەبەری سەرژمێری گشتی عێراق ڕایگەیاند، هۆکاری ئەوەی پرۆسەی سەرژمێری هاوڵاتیان کەوتۆتە سبەی، ئەوە بوو کە ماوەی ڕاهێنان بە بژمێرانی پرۆسەکە لە هەرێمی کوردستان کاتی زیاتری ویست، بەڵام سبەی یەکشەممە سەرژمێرییەکە بە کردەیی دەست پێدەکەین. مەحمود عوسمان ئەوەشی خستەڕوو کە 8000 مامۆستا لە پرۆسەکەدا بەشدار دەبن وەکو بژمێر سەرژمێری دانیشتووان دەکەن و وەزارەتی پەروەردە بە باشی هاوکاری کردووین، بەڵام جیا لە 8000 مامۆستاکە پێویستمان بە 21,000 کەسی دیکەش هەبوو، بۆیە هەوڵماندا لە دەرچووانی زانکۆکان کەڵک وەربگرین. شەوی ڕابردوو پانزەی تشرینی دووەمی 2024 لە ناوەندی شاری دهۆک گەنجێکی تەمەن 26 ساڵان بە ناوی بریم فرسەت بە چەقۆ کوژرا. شایەتحاڵان باسیان لەوە کردووە کە ڕووداوەکە لە سەنتەری شاری دهۆک و لە گەڕەکی ماڵتا ڕوویداوە. یەکێک لە خزمانی گەنجە کوژراوەکە بە میدیاکانی ڕاگەیاندووە کە بریم فرسەت لەلایەن خزمێکی خۆیەوە کە کوڕە پووری بووە کوژراوە. هەروەها دەشڵێن کوڕە پوورەکەی هاوڕێی خۆی بووە و کاتێک کە برین گەڕاوەتەوە پێشی پێی گرتووە و بووە بە شەڕیان چەقۆی لێداوە و دەست بەجێ گیانی لەدەستداوە. برین فرسەت تەمەنی 26 ساڵانە و خێزاندارە، ناوبراو خاوەن دوو منداڵیشە. پۆلیسی دهۆک ڕایگەیاندووە کە هۆکاری شەڕەکە دیار نییە و جارێ نازانرێت ئەو گەنجە لەسەر چی کوژراوە. هاوکات لەگەڵ ئەوەی ڕۆژانە لە هەموو شار و ناوچەکانی هەرێمی کوردستان ڕووداوەکانی هاتوچۆ ڕوودەدات، ڕێژەی ڕووداوەکان ڕۆژانە ڕووی لە زیادبوونە، ئەمڕۆ شەممە شانزەی تشرینی دووەمی 2024 لەسەر ڕێگای کەرکوک پردێ ڕووداوێکی سەختی هاتوچۆ ڕوویداوە و بەو هۆیەوە دوو کەس گیانیان لەدەستدا و پێنج کەسی دیکەش بریندار بوون. عامر نوری گوتەبێژی پۆلیسی کەرکوک ڕایگەیاندووە، ڕووداوەکە لەنێوان دوو ئۆتۆمبێل بووە، دوو کەسەکە گیانیان لەدەستداوە و ڕەوانەی دادپزیشکی کراون، بریندارەکانیش بۆ نەخۆشخانە گوازراونەتەوە، جێگای ئاماژەیە کە تا ئێستا ناسنامەی قوربانییەکانی ڕووداوەکە دیار نییە. سێ هەواڵم پێشکەش کردن، هەر شاد بن.